شەهید سیروان تاڵەبانی فەرماندە و قارەمانی شۆڕش کەرکووکیەک لە هەناوی قوربانیدان و ئازارەکانی گەلەکەیەوە باڵای کرد و بووە بەورێکی یەکێتی و ڕەمزی خانەوادەیەکی قوربانی بەخش کە 5 برای شەهیدیان بەخشیە گەلەکەیان و بوونە سونبولی بەردەوامی شۆڕش و جۆشدانی گیانی پێشمەرگایەتی. فەیسەڵ ڕەشید ناسراو بە سیروان تاڵەبانی ساڵی 1946 لە کەرکووک لەدایک بوو. لە تەمەنێکی کەمدا پەیوەندی کردووە بە یەکێتی قوتابیانی کوردستانەوە و چالاکانە لە ناو ڕێخستنەکانی پارتی دیموکراتی کوردستان کاری کردووە. دواتر دەکرێتە لێپسراوی لقی کەرکووکی ڕێکخراوەکە و پاش ئاشکرابوونی پەیوەندی بە شۆڕشی ئەیلوولەوە دەکات و دەبێتە پێشمەرگە و بەشداری دەیان نەبەردیش دەکات. لە سەرەتای دامەزراندنی کۆمەڵەی ڕەنزدەرانی کوردستانەوە شەهید سیروان تاڵەبانی پەیوەندی بە دەستەی دامەزرێنەرەوە دەکات و پاش نسکۆی ساڵی 1975 چەندین شانەی نهێنی لە کەرکووک و بەغدا و خوارووی عێراق دروست دەکات و دەکرێتە لێپسراوی کۆمیتەی ئاگر لە کەرکووک. پاش ئاشکرابوونی جارێکی تر دەگەڕێندرێتەوە بۆ سلێمانی و پاشان ساڵی 1976 لە سەرەتای شۆڕشی نوێوە دەبێتە پێشمەرگە و یەکەم مەفرەزە دەبن لە ناوچەی شارباژێر بەیاننامەی دامەزراندنی یەکێتی و هەڵگیرساندنی شۆڕشی نوێ بڵاو دەکەنەوە. ئیدی شەهید سیروان تاڵەبانی لە ناو شۆڕش و یەکێتی و ئازایەتی و شەهامەتدا باڵا دەکات و تەواوی خانەوادەکەشی پەیوەندی بە شۆڕشەوە دەکەن و لەبەر لێهاتوویی و دڵسۆزی و قارەمانێتی پلەکانی پێشمەرگایەتی دەبڕێت و دەکرێتە فەرماندەی هەرێمی 5 قەرەداخ و بەرپرسیارەتێکی گەورەی لە ژیانی شۆڕش و پێشمەرگایەتی و یەکێتی پێدەست پێدرێت. بە ئەمانەتەوە تا ڕۆژی شەهید بوونی ئەم بەرپرسیارەتیە ڕادەپەڕێنێت. شەهید سیروان تاڵەبانی پیاوی شۆڕش و خەبات و نەبەردی و قارەمانەتی بەشداری و سەرپەرشتی دایان نەبەردی و چالاکی لە ناو شارەکان و شاخدا کردووە و لەگەڵ 4 برای شەهیدی بوونە ڕەمزی خانەوادەیەکی شۆڕشگێر و قوربانی بەخش لە شۆڕشی کووردا کە لە پیلانێکی ئیستیخبارات و جاش و ئەمن شەهید سیروان تاڵەبانی و هاوڕێکانی شەهید دەکرێن. شەهید حەسەن خاوێیی پێشمەرگە و فەرماندەی هەردوو شۆڕشی ئەیلوول و شۆڕشی نوێ بووە و بەشداری و سەرکردایەتی چەندین نەبەردی و قارەمانێتی کردووە و فەرماندە بووە لە هەرێمی 5 قەرەداخ. شەهید عەلی چەلەبی سەرەتا پێشمەرگەی ناو شار بووە و چەندین چالاکی ئەنجام داوە و یەکێک بووە لە قارەمانەکانی شۆڕشی نوێ و یەکێتی و هەمیشە لە ڕیزی پێشەوەی چالاکیەکان بووە. شەهید حاجی چاوشین کوڕی تەنگانە و هەڵمەتبردنی شۆڕشی نوێ بووە و لەبەر ئازایەتی ناسراو بووە بە بروسکە چاوشین و کوڕێکی بە وەفای یەکێتی بووە. شەهید محەممەد حاجی کەریم لەگەڵ هەڵگیرساندنی شۆڕشی نوێ پەیوەندی کردووە بە ڕێخستنەکانی یەکێتیەوە و هەمیشە بەسەر و ماڵەوە لە خزمەتی شۆڕشدا بووە. شەهید نەجات کەرکووکی گەنجێکی ژان گردووی کەرکووک بوو کە بەو پەڕی دڵسۆزیەوە لە سەرەتای شۆڕشەوە ژیانی پێشمەرگایەتی هەڵبژارد و بووە قارەمانێک بۆ هەڵمەت و ئازایەتی. شەهید سیروان تاڵەبانی و هاوڕێکانی بوونە سونبولی ئازایەتی و قارەمانیەتی ئەوی ڕۆژێ پێشمەرگە بوون بۆ ئازادی و مقاومەت و بەردەوامی شۆڕش و پێشمەرگە بوون
بۆ سربەخۆبوون و دەنگی دلێری کورد. کوردۆ عەلی گەلی کوردستان